خەدیجە گوڵاوی. تۆش فریوی دنیات خوارد. دنیا وایە خەدیجە. یەکەم جار پەپوو سلێمانەکانت پیشانەیا ئینجا ئەبابیلەکان. یەکەم جار مانگ بە تریفەکانیەوە ئەنێرێ ئینجا دووخشکەکان. کە دڵبەستەی بووی کە دڵبەستەی بووی وەک ناپاکێک پشتت تێیەکا وەک فاحیشەیەک ڕووت لێ وەرەگێڕێ. دنیا وایە خەدیجە دنیا وایە. پێمەڵێی غەریبەکان خەون نابینن؟ بەڵام من لە ڕۆما ئەو ڕۆژانەی وەک سەگ لە چارەنووسی خۆم هەڵەهاتم تۆم لە یاد بوو. تۆم لە یاد بوو ئەو کاتانەی لە یەختەکانا ئەڕشامەوە لەسەر کۆنکرێتی ساردی بەندەرەکانە خەوتم و تۆم لە یاد بوو. کەنگێ وای لێ هات بەینی من و تۆ خەدیجە؟ بیرت نایە ژیشکێکمان هەبوو لە ترسی فڕۆکەکان خۆی شاردەوە؟ ژیشکێکمان هەبوو بە گەنجی قاڕوونمان نائەدا؟ بیرت نایە لە وەرانگە شیری بزنەکان دەخواردەوە چونکە دایکت نەمابوو؟ حەز ناکەم وەک شاعیرانی دی بڵێم دنیا تەم بوو، بەڵام دنیا تەم بوو. کچۆڵەیەک بوویت لە ماشێن ئەترسای، لە تۆ وایە مانگایە و خوا کردوویەتی بە ئاسن. پێمەڵێی کوڕەکان ڕەحم لە دڵیانا نییە؟ بەڵام من لە کۆرنسۆس ئەو شەوانەی لای ماسیگرەکان خۆم گەرمەکردەوە تۆم لە یاد بوو. تۆم لە یاد بوو دەمەو عەسرانەی لە ناو بەلەمەکانا قورئانمە خوێند. لە ئیجەدا قشەکان ڕاویانە نام و تۆم لە یاد بوو. دنیا وایە خەدیجە دنیا وایە خەدیجە یەکەم جار زەردەپەڕت بۆ ڕازێنێتەوە تا فریوی تاڵە زیوینەکانی بخۆی. کازیوە دێنێتە سەر ڕێگەت تا بکەویتە داوی نەسیمی سبەینانی. کە جوانیەکانیشی هەڵیخەڵەتاندی. کە بەختیاریە وردەکانی لە خشتەیان بردی. کە دڵشادیە کەمخایەنەکانی زەفەریان پێ بردی. ئینجا وەک هاوڕێیەکی خاین پاشقولت لێ ئەگرێ. وەک دۆستێکی دووڕوو. چەمۆڵەت لێنێ. پێش ئەوەی بە بەلەمێکی شین هەڵبێ، داوەتمانە کرد بۆ سەر سفرەی عەزابەکانمان. پێ وتم غەریبەکان خەون نابینن. ئێستاش دوای ئەوەی بە بەلەمێکی شین هەڵات، هەر شەوەی دێتە خەونێکمەوە. شەوێکیان کاروانچیە و قورئانە بات بۆ تەلئەبیب. تەوراتە بات بۆ مەدینە. شەوێکیان لەگەڵ زەندیقەکان لە پەنای ئاگرێک دانیشێ کە بە خەبەریش دێم یان لە ئوتێلێکی کپم لە لەندەن یا لە گەوڕێکام لە وان یان لە زیندانێکام لە تەورێز. ئاه! لە دەشتی کەنعانیش نەبێ ڕۆژێک گورگێک هەرەمان خوا، عاشووراش نەبێت هەر شیوەن زۆرە بیکەی. قسەی ڕەقی خزمانم لە دڵ ناگرم، وەک گەدایەکی دەرکراو دێمەوە بەر دەرگاکەتان. گوێم لە بۆڵە بۆڵی دراوسێ کەڕەکەم، لەگەڵ پەڕەسێلکەکان دێمەوە حەوشەکەتان. چش لەو سووکایەتیەی پێ مەکرێ. وەک پشیلە دێمەوە بەر پەنجەرەتان. ئەو ڕۆژەی خەدیجە بە بەلەمێکی شین هەڵات، مانگ، مانگ دەفێکی دڕاو بوو بە ئاسمانا خلۆرە بووەوە، زەوی مزراحێکی ماندوو بوو لە فەزادا خولایەوە. خەدیجە بە گالیسکەیەکی شین بە ناو هەورە پەرێشانەکانا ڕۆیشت. بەجێی هێشت ئەم هەموو حوسەینە، ئەم هەموو کەربەلایە، ئەم هەموو مەسیحە. ئەم هەموو گەلگەتایە. بیرت نایە کیسەڵێکمان هەبوو لە گرمەی تۆپەکان ئەترسا؟ کیسەڵێکمان هەبوو نەیەزانی ڕابکا. یاریت بە سیسرکەکان ئەکرد کە مێروولەکان ئاوی وەستاوی جێ سمی ئەسپێکیان لێ بوو بە دەریا تۆ ئەدوت ئای مەڕەکانی خوا ئای مەڕەکانی خوا. بیرت نەماوە یەکەم جار هاتیتە شار؟ حەز ناکەم وەک شاعیرانی دی بڵێم ئێوارە بوو. بەڵام ئێوارە بوو. ڕووناکی گڵۆپەکان بە شەوارەیان خستیت. کچۆڵەیەک بوویت بە دزی خاڵتەوە جگەرەت ئەکێشا. لە خەونما لە خەونما خەدیجە خۆشی ناویستم. یاڕەبی بەڕاز نەگەڕێتەوە خەونم. لە ناو دڵی شەوا ئەستێرەکان لێدەن. ئەدی ئەستێرەکەی من کوا؟ لە ناو دڵی شەوا ئەستێرەکان لێدەن. ئەدی ئەستێرەکەی من کوا؟ لە ناو دڵی شەوا ترپەی ئەستێرەکانم گوێ لێیە. کێ دزیوێتی ئەستێرەی من؟ کە بارانەکە خۆشی کردەوە، مانگ بەسەر درەختەکانا هەڵەخەی. خەدیجە و بەهەشتیەکان جۆگای شیر هەڵەبەستن و ئاگری دۆزەخی تێکوژێننەوە. دۆزەخی و بەهەشتیەکان پێکەوە لەو شەهدە یەزدانیە ئەنۆشن. خەدیجە پێیان ئەڵێت، ژیانی سەرمەدی چەند خۆشە، تخوا چاکم نەکرد بەجێم هێشت ئەو هەموو بێڕەحمیە، ئەو هەموو جەفایە، ئەو هەموو یەزیدە، ئەو هەموو یەهودایە. دنیا تۆفان با ئەو نوامان بوو، ئاگر باران با ماڵەکەی ئەو پەنامان بوو، کە نائومێدی دەیچەماندینەوە ئەو کۆڵەکەیەک بوو پشتمان پێوەئەدا، ئەو چرامان بوو، کەچی ئێمە پەنجەرەکانیمان ئەشکاند، تفمان ئەکردە کانیەکانیەوە. ئێستاش دوای ئەوەی بە بەلەمێکی شین هەڵات، زمانمان ئاوسا هێندە ناوی بێنین. ڕۆژێک تەوتەمێکە پەنای بۆ بەین، ڕۆژێکیش پەیکەرێکە پاکی کەینەوە. تازە ئەوەی چوو چوو خەدیجە. شەرت بێت لە تاوت پشت بکەمە بەلەمەکان. پشت بکەمە ماسیگران و تۆڕەکانیان، باجگران و مۆرەکانیان، قەشەکان و کتێبەکانیان، تاوانکاران و گوناهەکانی ناو دڵیان. دەموچاوم بخەمە دەستمەوە و بڵێم، تخوا دنیا چییە؟ مناڵێک بم مشکەکانی ماڵەکەت ڕاو بنێم خۆشترە لەوەی ئیمپراتۆرێک بم. پشیلەیەک بم لە موبەقەکەتا بخەوم خۆشترە لەوەی. حاکمی شارێک خۆشترە لەوەی حاکمی شارێک.